لە نەخشەی جیهاندا سەرنج دەخەمە سەر عێراق. لە عێراقیش مووسڵ لە ڕووی دانیشتوانەوە دووەمین گەورە شارە کە لە دەی 6 2014ەوە داعش کۆنتڕۆڵی کردووە. لە سەنگەربەندی دش بە داعشدا مووسڵ شەڕی گەورە و ئامانجە مەزنەکەیە. 5 ڕێگای سەرەکی خاڵی هێرشن بۆ سەر مووسڵ، 4یان لە باشووری کوردستان و لەژێر کۆنتڕۆڵی هێزی پێشمەرگەدا. لە مێحوەری خازر پێشمەرگە لە بەرزایەکانی باشی نزیک ترکێ بەرتلە و قەرقوش مەحکەم دامەزراون. ئەم ڕێگایە دەکەوێتە دووری 30 کیلۆمەتری ڕۆژهەڵاتی مووسڵ. هەر لە مێحوەری باشیک ڕێگای بەردەڕەش مووسڵ تەنیا 15 کیلۆمەتر دەکەوێتە ڕۆژهەڵاتی شارەکە. لەوان کێوە ئۆپراسیۆن نزیکەی 10 کیلۆمەتر ڕێگای لە بەردەمدایە بۆ گەڕەکی ڕەشید لە باکووری مووسڵ. تۆپبارانکردنی داعش لەم مێحوەرەوە گەلێک ئاسانە. لە سنووری حەبیجەوە پێشمەرگە دەتوانێت زاڵ بێ بەسەر مێحوەرێکی دیکەی شەردا. بەرەی مەخموور گەیارە ڕێگەیەکی دیکەیە کە 6 کیلۆمەتر لە باشووری ڕۆژهەڵاتەوە دوورە. ئەم بەرەیە داعش تەواو تەنگەتاوەکات. حەشتی شەعبی و سوپای عێراق سەنگەریان لە دیوی پارێزگای سەلاحەدین دەوروبەری تکریت و بێجی جێگیر کردوون. تەنیا لەوێوە دەتوانن بەرەو باشووری ڕۆژاوای مووسڵ هێرش بکەن. بۆ پێگەی استراتیژی جوگرافی و دیموگرافیای شارەکە دەبێ بچمە نێو مووسڵ. ئەم پارێزگایە بە دووری 350 کیلۆمەتر دەکەوێتە باکووری بەغدا. ڕووبەرەکەی 32308 کیلۆمەتری دووجایە لەگەڵ دهۆک، هەولێر، کەرکووک، سەلاحەدین، ئەنبار و سووریاش هاوسنوورە. لە گەڕەکی نەبی یونسم داعش مەزارەکەی تەقاندووە. کورد لێرە نەماون، پڕ مەترسیە ئەم شارە. ئێرە مەڵبەندێکی گەورەی شوێنەوار و شارستانیەت بوو، بەڵام 2 ساڵە تەخەلف و جەهالەت ڕیشی ساختە و دەرپێی کورد، ژنانی پەچەدار و سەرخوسکرا و خەسڵەتێتی. ئاسمان هەوری ڕەشە، تاریکە، مەودای فڕۆکەی سامناک و بێئامانە. درێپۆشەکان بەرە وێرە دێن، ئەو شوێنانە دەکەنە ئامانج کە خۆکوژەکانی داعش خۆیان لە ناویاندا بەڵاستداوە. هەراو دەنگێکی ناهەموار و سامناک مووسڵی سەراپاتەنیوە. بەر لە داعش زیاتر لە 1,900,000 کەس لێرە دەژیان، بەڵام تا ئێستا 500,000یان هەڵاتوون. عەرەبی سوننە زۆرینەن، کورد، تورکمان، مەسیحی و شیعە لە پێگاتەکانی مووسڵ و دەشتی نێنەوان. کورد ئێزیدی شەبەک و چەند هۆزێکن. 71 گەڕەک لە نێو مووسڵدا. ڕووباری دیجلە کە بەنێو شارەکەدا تێدەپەڕێت مووسڵی کردووە بە 2 بەشەوە. لای چەپی بە مووسڵی نوێ بەناوبانگە، لای ڕاستیشی مووسڵی کۆنی پێدەڵێن. 5 پرد ئەمبەر و ئەوبەری مووسڵ پێکەوە دەبەستنەوە. مووسڵاویەکان دەڵێن داعش دایناوە ژێر پردەکان بۆم ڕێژ بکات لە ئەگەری گەیشتنی هێرش بۆ ناوجەرگەی شار بیان تەقێنێت. منارەی حەدبا و فڕۆکەخانەی مووسڵ لە شوێنە دیارەکانن. چەکدارانی داعش مۆزەخانەی مووسڵیان وێران کرد، پەیکەرە مێژوویەکانیان لەوێ و لە نەمرود و حەزەر شکاندن. مەزارگەی نەبی یونس شیت و نەبی جەرجیسیان هەموو تەقاننەوە. خەڵکی مووسڵ دەرێک بە گەورەی ئۆپراسیۆنەکە دەکەن. لە 2 مانگدا زیاتر لە 30,000 کەس بەرەو ناوچەکانی پێشمەرگە ڕۆیشتون. پێشبینی ئاوارەبوونی ملیۆنێک دەکرێت لە شەڕی کۆنتڕۆڵکردنەوەدا. گورزی کەمەرشکێن، فڕۆکەکانی هاوپەیمانان دەیوەشێنن. جەنگ، تاریکی خەلافەت لەنێو دەبات.